سڵاوتان لێبێت ئەمە خۆلادانێک بوو کەسێکم بینی قەرزاری بوو ئەم بەرنامەیەمان لەسەر قەرزکردنە ئەڵێن ئەگەر کەسێک قەرزی کردبێ لای کەسێک ئەگەر کەسەکە ببینێتەوە ئەوا خۆی لە ئەیات بۆی کە داوای قەرزەکەی لێ نەکاتەوە یاخود تووشی مەوقیفێکی ئیحراجی نەبێت بەڵام ئەڵێن قەرز کۆ نەبێ و نافەوتێت ئەژڵێن لە ناو دوکانەکانە زۆر جار ئەنووسرا قەرز نییە تەنانەت بۆ تۆش تۆش کێ بوو ڕای هاوڵاتیان ئەپرسین بە تایبەتی ڕای دوکانارەکان با بزانین لەسەر قەرزکردن ئەوان ئەڵێن چی لەگەڵمانا بن. جار لە پێش هەموو شتێکا ئینسان قەرزاری خواوەند نەبێت. هەیە ناماتەوە هەیە ماتەوە تا واتێت. بە دڵنیایەوە من حەزەکەم کە یان بە قەرز پارە مابێ یەکێ بە خۆشی بماتوانێ. چەنەها برادەر هەیە هەر لەم دوو سێ مانگەیا بۆ هەفتەیە یاومەتێ ئەوە سێ چوار مانگی بەسەرا ڕوو بەس ئەو دەقەیە خۆشە کەی بینی سەری داخە. مەسەن قەی ناکا هاوڕێیەکە پێویستی بە پارەیەک بێ پێویستی بە هاوکاری تۆ بێ تۆ یارمەتیەکی بەیت و. بەڵێ خۆم قەرزم لە خەڵک کردووە. وەڵایی یاومەتەوە و بەعزە جارە تاخیر بوو. شتەکەی ئەیدێ ئەم ناوە دەرکەکە بە ساڵ نایبینیتەوە. کەس هەیە لە ژیانتا مەسەلەن برادەرێک هاوڕێک خزمێک قەرزی لە تۆ کردبێت؟ بە تەئکید داواشی لێکردم یاوشمەتێ. وەڵا ئیتر من بڕوام بەو قەرزە نیە کە بیەمێ و حەز ناکەم بوونیشی بمێنێ. وەڵا هەر بمێنێ باشترە. نەمێنێتەوە. بە دڵنیایەوە من حەزەکەم کە یان بە قەرز پارە مابێ یەکێ بە خۆشی بماتوانێ بە دڵنیایەوە من پارەم ماوە بەو کەسانەی کە یاومەتێ بە ناخۆشی یاومەتوانێ ئیتر سیقەی بە خۆی نەبووە کە یابێتەوە. پارەکەی نایدەتەوە. نیوانی یاومەتوانێ جارێک من سیقەی پێ ناکەم کە پارەم بە قەرز. جاران ئەنوسرا لە دوکانەکانا لە شوێنە گشتیەکانا مەسەلەن ئەو شتانەی ئەو شوێنانەی کە شتی تیا ئەفرۆشرا ئەنوسرا قەرز نیە تەنانەت بۆ تۆش تۆش کێ بوو؟ تۆش یانی خۆشەویسترین برادەری ئەوەی کە زیاتر لەگەڵی هەڵسوکەوت دەکا یانی کەواتە تۆش قەرزم داوم لێ مەکە. خۆش نییە ئەوە تۆ شتێک ئەی بە یەکێک لە کاتی خۆیان کە موعیدێکت دانا با موعیدەکە ڕاست بێت. لەبەرئەوەی قەرزەکە وای لێ هاو نییە یا بێ بە ناخۆشی یا بە شێوەیەکی نابەجێ داوا لێ بکرێت. قەت هەبووە کەسێک قەرزی لە تۆ کردبێت و نەیابێتی تا ئێستا؟ بەڵێ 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 ئێستا چەنەها برادەر هەیە هەر لەم دوو سێ مانگەیا بۆ هەفتەیە یاومەتێ ئەوە سێ چوار مانگی بەسەرا ڕوو بەس ئەو دەقەیە خۆشە کەی بینی سەری داخە ئەوە وەکو وایە سێ قات وەرم گرتۆتەوە پارەکە ئەوە بایی هەموو دنیایە. ئەڵێن قەرز کۆن ئەبێ بەڵام نافەوتێ. نافەوتێ نافەوتێکە چییە کابرا بڵێین سێ ساڵ بۆ مانگێک داوای قەرزت لێ ئەکا بەس بە دوو ساڵ سێ ساڵ ئەداتەوە کە ئەڵێ قەرز کۆنە بێ نافەوتێ وکو وایە کە ئەڵێ هەموو ڕۆژێک کە ئەیبینیت کابرا پشتەکا بۆ دیوە سەرداخستنەکەی پێشەکەوتم سەرداخستنەکەی ئەوە هەموو دنیایە کە ئەیبینیت. تۆ قەت داوای قەرزت لە کەسێک کردووە مەسەن بۆ شتێکی پێویست و. بەڵێ یاومەتەوە لە موعیدی خۆم یانی لە موعیدی خۆم یاومەتەوە یانی لەوانەیە دوو ڕۆژ پێشتریش یاومەتەوە. ئەڵێن چەنێک پێ خۆشە کە کەسێک داوای قەرزی لێ داتێ و ئەوەنەش ئەبێ پێ خۆش بێ کە قەرزەکەی گەڕێتەوە. قەرزەکەی بەیتەوە بەڵێ خۆی مەسەلەیەکیش هەیە تر نازانم تا چەند ڕاستە ئەڵێ هەچ قەرزارێک هەچ کەسێ داوای پارەی لێ کردی کەر نەیژمارد بەتەمای مەبە کە ژماردی ئەوە تەئکید بە لە سەیا 60 ئەداتەوە لە سەیا 60 ئەداتەوە. وتت وایە چۆن؟ وایە ئێ کە نەیژمێرێ ئەو هەرچەنێکی دەست کەوێت گوێ نایەتێ کاک کاروان ئەو مهمە پارەکەی بەر دەست کەوت کە نەداتوانێ ئێ تەواوی تر نەیشیژمێرێ ئاساییە. بۆیە نایژمێرێ چونکە ئەزانێ کە نایەتوانێ. نا بیژمێرە مەسولیاتی ئەوە ئەکات تێگەی ئەیکات یانی ئەڵێ من ئەیەمەوە بزانم تەواو پارەی کاماتێ ئا. مشکلەکەی ئەوەیە کابرا سەیرەکەی دە ساڵە ئیناسیت یەت چەند ساڵ سەرێ لاچە ئەکا بۆ ئیشێ کاری کە بێت داوای پارەکەو لێ ئەکات نایەتەوە بۆ لای تۆ یانی ئێستا ئێمە برادەرمان هاتووە ڕێزم هەیە بۆی لەوانەیە چوار ساڵیشە نەمبینیوێتەوە یانی بۆ سەرتاشینی ئەوەنە نایەنێ بڵێ کاکە پێم نییە و ئەڕۆم یانی جاری وا پارەی سەرتاشینەکەش نایەڵێ دە هەزارم بەرێ ئیشم پێیەتی پارەم هەڵنەگرتوو درۆژەکە. بابەتێکی زۆر جوانتان وروژاند تەبعەن هەموو قەرزێک یانەوەی ئەوێ وە قەرز قەرزیش دوو جۆری هەیە مەسەن قەی ناکا هاوڕێیەکە پێویستی بە پارەیەک بێ پێویستی بە هاوکاری تۆ بێ تۆ یارمەتیەکی بیت و بۆ فەترەیەکی زەمەنی کەسەکە جێی بڕوا بێ و پارەکەی بێتێ بەڵام لەو لە کاتیشا جۆرێک کەس هەیە ئیستغلالی ئەوە ئەکا کە تۆ کەسێکی ڕۆژانە هیلاکە بی ڕەنجەیت بەری ڕەنجی خۆت ئەخۆیت ئیستغلالی ئەوە ئەکا داوای پارەیەکت لێکا داوای شتێک لێکا ئیتر نایبینیتەوە لەم حاڵەتە تۆ چاکە و پیاوەتی کرد بەڵام شەڕێکی بۆ خۆو کڕی بەڵایەکێ بۆ خۆو کڕی لەم حاڵەتە یانی تۆ نازانی چی بەو کەسە بڵێی من وا هەستەکەم ئەو کەسە ئیستغلالی تۆی کردووە. خۆت قەرز لە خەڵک کردووە؟ بەڵێ خۆم قەرزم لە خەڵک کردووە. لە مواعیدی خۆیا یاوتەتەوە؟ وەڵایی یاومەتەوە و بەعزە جارە تاخیر بوو هەڵوێستێکی وایان نەبووە ناخۆش بێ یانی زۆریش نا تاخیر بێت تا ڕادەیەک تراوە دوو سێ ڕۆژ بەسەرا ڕۆشتبێ. ئەڵێن دەفتەری قەرزتان هەیە؟ بەڵێ. ئاخر بۆ هەموو کەسێک نییە. وە بڵێین مەجموعەیەک کەسن کە بڵێین مۆزەفن یان بڵێین بەڵێ. ماوەیەکی زۆرە شتەبەن بۆ ئەو کەسانەیە بیزەبت ئەوەی تر کە لە کاتی خۆیان پارەکەی دەفع کرد ئەوەی تر سیقەی هەیە خۆیەوە هاوکاریەکە بۆ خەڵک بەڵێ کاراسانیەکە بۆ خەڵک چکە زۆر کەس مۆزەفە ناتوانێت بڵێن هەموو دەقەیەک بڵێن بڵێن بێت و شتەکان بکڕێ بەس ئەوە هاوکاریەکە بۆ خەڵک. خزمم نا بەس خەڵک هەیە بەڵێ بەڵێ. لە کاتی خۆیان دەنەوە؟ بەعزێکی هەیە یەنێتەوە بەس کۆمەڵێکیش هەیە ساڵێکە نایەت. ست لە ئێستاوە ماوەیەکە هەر قەرزم وەستانووە. تۆ خۆت قەت هەبووە مەسەلەن پێویستی بە شتێک بێ قەرزی بۆ بکەیت و پارەیەک؟ ئەی چۆن؟ ئەوە ژیانە جا هیوا تۆ پێویستە بێت لەو کاتە ئەوێ دەستەوە نابێ مەجبوری ئەو مەبلەخەیە تەوێ قەرزی کەی تا فەترێکی کەم قەرز کۆنە بێ بەس نافەوتێ لەو بازە کەسەی کە ئاوا ڕۆژگاری لەوانەیە هەر فێر بێ بۆ خۆی ئاوا هیچ نەبوو وتم لەوانەیە پێی نەبووبێ لەناو خەڵکا بوو حەزم نەکردووە. ئەی قەت پێت نەوتووە بە تەلەفۆن بە شتێک بڵێی قەرزم. تەلەفۆن دوای ئاگادارم کردۆتەوە. هێنایەتیەوە بەڵێ دوای فەترەیەکی زۆر یانی. تەری داوای لێبوردن ئەکەم وتمە لەوانەیە بمشکێنن نا ناو خەڵکا لەوانەیە بەو شێوە یانی. هەر زۆر زۆر شتی وا هەبووە بە تەئکید یانی زۆر کەس هەیە یانی تاکو شتەکەی ئەیتێ زۆر بە خۆشی زۆر تەکلیفێک یانی چۆن تەکلیف زۆر لێ کات کە شتەکەی بەیتێ کە شتەکەی ئەیتێ ئەم ناوە تەرکەکە بە ساڵ نایبینیتەوە لە جێگایەکیش کە ببینی خۆتە لە لا یانی بەڕاستی ناوەی تەرک کردووە سەدان کەسی وام لا قەرزاری تۆ بە تەئکید یانی ئەتوانم بڵێم زیاتر سەدان کەسم لا کە ئاوا شتەکەی ئەیتێ و ئەڕوات نایدۆزیتەوە. خەڵک هەیە مەسەن بێت بۆ لات بە قەرز سەری چاکە؟ تێی ئەکەوێت تاکو تەرا تێی ئەکەوێت مەسەلەن یەت سەرچا ئەکا و ئەڵێ ئەڵێ پارەکەم بۆ حساب پاش فەترەیەک کە یەتەوە بۆ دێن یان جاری وایە هەر ئەو جارەیە سەر چاکەوێت و تۆ نایبینیتەوە. ئەگێڕنەوە ئەڵێن کەسێک 20 هەزار دینارێکی جاران قەرزاری چاخانەیەک ببوو کە هەموو ڕۆژ چایە خواردەوە و زۆر جار دۆمینەش کرد چاکانی ئەدۆڕان بەڵام باش بوو لەم ئەخیرە شتێکی دەست کەوت و قەرزی چاکانی یایەوە ئێستا ئەتوانێ هەموومان دەعوەتی چاش بکات دوای ناوبڕێکیش ئەگەڕێنەوە لاتان لەگەڵمان.